وخوش بختانه دوای اوی که چاومان کود بری و بری پروگرام کان وزیری پرورده عراق بریاریان دا رزامندیان فرمو بس کم کردنوی باب تکانی پولی سی ناوندی و هر وها ششی آمادی با هر سی بشکایوا و کیسی دومیش سبارت با کیسی گریبستی وان بیجکان بو که سرتای قرارکه که بفرمی هاد للاین وزاتی پرورده عراق و خندینی کردی تیا محروم بو اویش ناکرید الا ابی بواجوی بری و بری پرورده مرکزی با یعنی دەبێت وانە بێژەکە ئەوان فەرمانی وانە بێژیان بۆ دەرکرد بێ ئەمەش لێرەیە وەکو نەتەوەی کورت دیستانەوە هینێکە بوو یعنی ناعەدالەتیەک دروستە بوو خەڵکانێک ئەمری بەغایان هەبوو عەقدی بۆ ئەکرا خەڵکانێکش کە ئەمری هەرێمی کوردستانی هەبوو خوێندنی کوردی بۆی ناکرا خۆشبەختانە بە سوپاسەوە جێگری وەزیری پەروەردەی عێراق دکتۆر فەلاح قەیسی پێشوازی لێ کردوینەوە و ڕەزامەندی فەرموو